واللهی هەمووی لەسەر زەرە دەڕوا. ئێستا شخصی خۆم لە کە دوو دەفتەرم زەرە کردیە لە بۆی بەبوونە سێترەکان جیراوە. ئیشی من زوبلەی گۆشتی بوو، هەتا ئێستا هەمووی وەختەمەش ئەو بازارەکەم داخراوە. کابرە سعات هەش بکاتەوە لۆ هەشتی ێوارێ چ دەکا. لەبەرچیانی ئەو پارە زۆرەی لەبەرچی زەرە کردووە. کاکە دی چا چەند کۆرۆنەیە هیچ شەکمان نەکرد. داعاتی خۆمان دەخۆ، هیچ داعاتەکمان نییە لە ڕووی هەمووی شەشی. تەنها خۆت بێش بوویان کەسیش لە کلێشی دەکردو؟ شەخصی خۆم، برایەکمە، خاوەنی مەعمەلەکەیە، خاوەنی مەتعامەکانی مووسن، ئەوانان بێش بوونە. ئارێەوە. تەنها کۆرۆنا بەڕای تۆ سەبەبە بۆی کە خەڵک بێش و بێکار بوویان نەبوونی مووسۆمانە شەمووی لەگەڵێ سەبەبە. واللهی سبب چیە؟ نانی سێترەکان من سە دەکرێتەوە بەس با قانونی بکرێتەوە. مەسەلا پارێزیە بیتن بەس بۆ نەگەتەوە هەمووی قەپات کەی من چوویمە یەک سێتری زن نادا، یا دەرێ کەرەنتین دەکەی، یا دەرێ ئەوەلی دەکەی نانی بەڕاستی نابیتێ. زەرەر بە چەند ساڵی ئیشکردنی ئێستا کە کۆ دەکرێتەوە؟ بەخوای پێنج ساڵ و دانێ. پێنج ساڵ بۆی تازە هەمووی پێنج ساڵ بەپاش کە تۆ ژیان. زەرانی کاسبکاران بەگشتی چۆنە؟ بەگشتی ئەوە زەرەریان کردووە؟ عامۆ ئێستا فەرمیلۆ بازار بگەڕێت، دوکان هەیە کرێکی پێدەرچی بەسی تریش بڕۆ دوکانێ بگەڕێ. ئەو برادەرم کافتری بە عەفت دەفتەری سەرا بە دو ملیۆنا پێدەیە، دوو ما کرێنی دایە پەنجا وەرقی لەسەرا. هەر شەخصی خۆی کار نێزیکترین کەسمە. زۆر زەرەری کردووە بێگومان. کەس نییە لە قەرەبووی بۆ ئێوە کردوەتەوە؟ هیچی بۆی کردوون؟ قەرەبوو کورە بەس باڕێ مالی بکاتە قەرەبوومان ناوێ. ئەکنەوە مەعاشی نادادن. مەعاش لە چەند دەبیتنەوە؟ مانگەك بەس تەوزیعاتە. دوو مانگە شەژنێ چەند دروست دەبیتن؟ دەبتە سەری سەر. ماجی ساعت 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 مەعاشتانێ بەسە.